ئەو چاوانەی وا خوماری نازن بە ئیمانم لێ دەخوازن هاتە دەروەک ڕۆژ شای شەکەر لێوان غەمزەکە و ڕەمزەی تورکی پێشتازن دەستی هێنا دەرکەی لە سەمادا چاومەستی چاوبەستن یا سحربازن زۆرەی یەغما کرد مشتەری کێشا خرنگەی خرقاڵ زرنگەی بازن نەوبەهار نۆبەی شکۆفە و گوڵن یا غونچەی دوگمەی سینەکەی وازن بە نەسیم دە پشکوت باخچۆڵەی سێوان یا بە ئاهی من دوگمە دەترازن نازانم بۆ جوار ڕۆح و دڵکەوتون غەرقی خوێناون جێی داغوگازن یا کوشتەی غەمزەی ئەو دوو چاوانن یا ڕەنجەی پەنجەی شەهێن و بازن سری زاری تۆ من بە کەس ناڵێم ڕەنگی زەرد ئەشتی ئاڵ هەردوو غەمازن ئەوانەی عاشقن بە چاوزارت تا ئەبەد سەرخۆش مەحرەمی ڕازن مطریبان مقریان دەم بەدەم گۆیان بولبولان قمریان نەغمە پەردازن دڵ دەناڵێنێ ڕۆح لە شیوەندا قودسیان ئینسیان چەند خۆش ئاوازن دەنگی من سەوتی تۆ بۆ بەزمی خوسرە و چەنگ و نەی عود و دەف تار و شەهنازن ئەمن و تۆین بۆ ڕوخ و گەنجی پەنهانی تەلیسم و تەوق و دڵگرن و بازن کەمەندی ئاسکان هاتوچۆی بازان هەموو بۆ خاتر چاوەکەی بازن قەفەسی بەدەنم تەنگ و تاریکە بازی دڵ و مرغی جان هەردوو پەروازن وەفایی ناژی بە تاری زوڵفت سەر تافای ئازای مارانگار